دەرتەبێژی یەکێتی کەمێک پێش سەرڕێگەیان بافڵ جەلال تالەبانی بۆ چارەسەری کێشەی موچە گەیشتووەتە بەغدا. وتەبێژی یەکێتی ڕایگەیان بافڵ جەلال تالەبانی سەرۆکی یەکێتی بۆ چارەسەری ناکۆکی نێوان هەرێم و عراق لە بەغدایە بە تایبەت پرسی موچەی فەرمانبەرانی هەرێم. سادی ئەحمەد پیرە وتەبێژی یەکێتی نیشتیمانی کوردستان لە چاوپێکەوتێکی تەلەڤیزۆنیدا ئاماژەی بۆوە کردووە. لەگەڵ پارتی گەیشتوونەتە ڕێکەوتن بۆی میکانیزمی نوێ و کێشە و گیرۆگرفتەکانی هەرێم دەستنیشان بکرێن و چارەسەر بکرێت. ئەوەچی خستووەتە ڕوو کێشە و گرفتەکانی هەرێم کێشەی سیاسی و ئیداری ئەگرێتەوە. یەکێتی و پارتیش کۆکن لەسەر ئەوەی کێشەکان بە زووی چارەسەر بکرێن. سادی ئەحمەد پیرە و تووشێتی بافڵ جەلال تالەبانی سەرۆکی یەکێتی بۆ چارەسەری ناکۆکی نێوان هەرێم و عێراق گەیشتووەتە بەغدا. با تایبەتی ناکۆکی نێوان هەردوو لەبارەی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان. ئەمە لە کاتێکە ئەمڕۆ شاندێکی باڵای یەکێتی بە سەرۆکایەتی بافڵ جەلال تالەبانی بە یاوەری قوبا تالەبانی لا پیرمام سەردانی پارتیان کردو. لەگەڵ هەریەکە لە نێچیرڤان بارزانی و مەسرور بارزانی جێگرانی سەرۆکی پارتی کۆبوونەوەیان ئەنجامدا.